بینەرانی کۆباس مێژووی سەرهەڵدانی کەباب و بە گوێز کەباب بە قەزوان لەم کەبابخانەیەوە سەریاڵدا. من لەگەڵ وەستا ساماندا قسە دەکەم کە کەبابخانەی هەیە لە هەورامان. وەستا سامان سڵاوو لێ بێت. مێژووی ئەم کەبابی گوێز و قەزوانە لە لای تۆ سەری هەڵدا. ئەم بیرۆکەیە چۆن بۆ هات و خواستی خەڵک لەسەر گوێز و قەزوان چۆنە کەبابی گوێز و قەزوان؟ بەخێرهاتنی جەنابتان ئەکەم بۆ ئێرە، بەخێر بێن سەر چاوم. بەڵێ ڕاستە یەکەم کەس ئێمە بووین کەبابی گوێز و قەزوانمان کرد لە هەورامان لە چێشتخانە و کەبابخانەی سامان. من سامان عەبدولفەتاح چەند ساڵێکە لێرە چێشتخانە و کەبابخانەم هەیە. سەرەتا بیرم لەوە کردەوە شتێکی جیاواز بکەم بۆ ئەوەی گەشتیارێ زیاتر ڕوو لە چێشتخانەکەمان بکات شتێکی تایبەت بێ بە چێشتخانەکەی خۆمان هەسان بیرم لەوە کردەوە کەبابێکی جیاواز دروست کەم تەبەن ئێمە گوێزی برژاو هەموو جارێ زستانان گوێزە برژێنین زۆر بەتامە بیرم لەوە کردەوە وتم باش ئەگەر گوێزی برژاو بەتام بێت تێکەڵی کەبابی کەی خۆ تامەکەی تێک نایە ئیتر تێکەڵی گوێزەکەم تێکەڵی قیمەکە کرد و کەبابی بە گوێزم دروست کرد کەبابێکی زۆر بەتام دەرچوو ئیتر هەستام بە تێست کردنی ئیتر هەر کەسێکە هات کەبابێکی گوێزم بە هەدیە بۆ ئەنارد feedback ی خەڵکەکەم وەرەگرم ئەمویست بزانم خەڵکەکە کەبابی گوێز قەزوانەکەیان بەدڵە گوێزەکەیان بەدڵێ بەدڵیان بوو تر قەزوانیشمانە نا تێکەڵمان کرد کەبابی گوێز و قەزوانمان دروست کرد ئێمە یەکەم کەس بووین لە هەورامان لە هەموو ساڵی چەند کارت لە ساڵی 2018 وە ئێمە کەبابی گوێز و قەزوان ئەمان هەیە یانی لە یەکەم کەس بووین کەس پێش ئێمە ئەمیشەی نەکردبوو و الحمدللە یانی ئێمە بووین بە یەکەم کەس کە داهێنانمان کرد لە کەبابی گوێز و قەزوانە و واشی لێ هاتوو ئێستا لە زۆربەی ڕێستۆرانتەکان هەیە و خەڵکانێکی زۆریش ینی هەوڵێن بیکەن بەی خۆیان بەس سپاس بۆ خوا کەس ناتوان چونکە هەموو کەسێک ئەزانێ کەبابی گوێز و قەزوان داهێنانی وەسا سامانە لە هەورامان من چەند ساڵێکە ینی خەریکی ئەمیشەم الحمدللە زۆربەی گەشتیارەکان ڕوومان تێگەن لەبەر کەبابی گوێز و قەزوانیان بۆ لامان و خەڵکیش زۆر بە دڵیەتی ینی ڕۆژانە گەشتیار لە خواروی عێراق و لە ناوچەکانی تری کوردستانەوە سەردانمانەکە بۆ کەبابی گوێز و قەزوان. پرسیارێکم بۆ دروست بووە یەک کەباب دروستکردن لێزانینی خۆیەوێ و گۆشتەکەی ئەبێت تایبەت بێ لە کاتێکا تۆم قەزوان و گوێزەی تێکەڵەکەی هەڵناوەشێ و دوای ئەوە ئەگەر تۆ لە ماڵیشەوە کەمێ قیمە سوورکەیتەوە ئەڵێ بەهاراتی مەکە بۆ نەخوێی مەکە هەنێ شتی تێکەڵ مەکە لەبەری تامی گۆشتەکە بکەیت ئەمە تامەکەی ناگۆڕێ تامی خۆشە. تەبعەن ئەبێ گۆشتێکی تایبەت یانی ئەو بۆ قیمە و کەباب بەکاربێنی بە عەکسەوە یانی کەبابەکە جوانتر و ناسکترەکە هەڵناوەشێ نەوەڵا هەڵناوەشێ و تامێکی جیاواز و ینی تامێکی پڕچێژ ئەبەخشێ بە کەبابەکە ینی ڕاستە تۆ ئەڵێی گۆشت سوورەکەی تۆ بە ینی تامی بەهارات نایە تامی گۆشتەکە نەکوژێ ئەم هەم تامی گۆشتەکەی ئەڵێتەوە هەم تامی ینی قەزوانەکەش لەگەڵ گۆشتەکە تێکەڵ ئەبێ یان گوێزەکە لەگەڵ گۆشتەکە تێکەڵ ئەبێت تامێکی جیاواز و خۆشی پێ بەخشێ ینی خەڵک زۆر زۆر بە دڵیەتی. دەست خۆش کاک سامان. بەڵێ بینەرانی کۆباس ئەوەی کە خواستی لەسەر کەبابی قەزوان و گوێز هەیە بێتە هەورامان و لای وەسا سامان تامی کەبابی گوێز و قەزوانەکە بکات.